ئاش بوونەوە دەرباز و ئیڤانا تاوەکو دوونێ دەرباز دەیگوت ئیڤانە خیانەتی لێم کردووە و ئیڤانەش لە خەمباریان هەڵدەستا قژی دەبڕی. لە نوێترین وێنەیاندا کە بڵاوبۆتەوە لەناو پارکێک خەریکی سێڵفی گرتنن لەلایەن نە بایە و نە بارانە. ئایا هەر بە جدی ئیڤانە و دەرباز جیا ببوونەوە هەتاوەکو ئاش ببنەوە؟ یانیش ئەمە تەنها سیناریۆیەک بوو خۆڵیان خستە ناو چاوی خەڵک؟ هەدەفی پشت ئەو سیناریۆیە چیە؟ تەواوی زانیاریەکان لە کلیل میدیا. سڵاو لە کلیل میدیاوە دووبارە گەڕاینەوە لاتان بە بابەتێکی زۆر جیاواز پێش ئەوەی سەیری ڤیدیۆکەمان بکەی لایک و comment و share ت بیر نەچێ وەرەوە subscribe ی کەناڵەکەمان بکە و زەنگۆڵەکەش دابگرە بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی وەروا سناپچاتەکەشمان add بکە بە ناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کار و چالاکی ڕۆژانەمان بی و هەروەها دەتوانی لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەی. ئیڤانا کاو و دەرباز یونس، دوو کەسایەتی بەناوبانگی سۆشیال میدیا، ژیانیان وەکو دراما تورکەکانی لێهاتووە، ڕۆژێک ئاش دەبنەوە و ڕۆژێکی تریش جودا دەبنەوە و دوایە دووبارە ئاش دەبنەوە، کەس سەری لەوانە دەرناچێتن، ڕۆژێک ئەو بە خێزانەکەی دەڵێ خیانەتکار، دوای ئەو ئافرەتەکە هەڵدەستێ قژی خۆی دەبڕێ، خەڵک هەمووی سەری لێیان شێوایە، ئایا ئەو دوو کەسایەتیە هەر بە جدی جودا بووینەوە یاخود لەگەڵ یەکتری دەژین و بەنیازی ئەوەیان هەیە دووبارە بگەڕێنەوە لای یەکتری؟ دەرباز کەسایەتیەکی دیارە لە ناو سۆشیال میدیا ساڵانێکی زۆرە وەکو شاعیر، پێشکەشکار و لەو کۆتاییانەش خەریکی بزنزە و ساڵۆنێکی هەیە بەناوی جاسمین و هەروەها ئیڤاناش چەند ساڵێکە لە ناو سۆشیال میدیا بەناوبانگ بووە سەرەتا وەکو کەسێکی ئاسایی ڤیدیۆی دەکرد دواتر دەستی بە کاری مێکئاپ کرد و خۆی زیاتر بە خەڵک ناساند بە کاری مێکئاپی. ماوەیەک بەر لەوەی هاوسەرگیری بکەن ئەو دوو کەسایەتیە دەنگۆیەکی زۆر هەبوو کە خۆشەویستی یەکتر بوون و بۆ ماوەیەکی باشیش ئەو دوو کەسایەتیمان لەگەڵ یەکتری بینی و هەروەها پارچە ڤیدیۆیەک بڵاو بۆوە ئەو کاتە ئیڤانا مێکئاپ لە خۆی دەداتن و وەک کەسێک قسەی دەکەن باس لەوە دەکەن ئەو کەسایەتیە دەرباز یونس بووە و کە ئیڤانا دەڵێ بەسە ئەو هەموو خواردنەوە واز لە خواردنەوە بێنە خەڵک زۆربەی دەڵێ ئەو کەسایەتی کە ئەو ڤیدیۆیەی گرتووە دەرباز یونسە و هەروەها ئەو دوو کەسایەتیە پێش ئەوەی هاوسەرگیری بکەن ماوەیەکی باش لەگەڵ یەکتری بوونە بە خۆشەویستی و بەڵام پاش ماوەیەکی زۆر هاوسەرگیریان کرد بەڵام لە هاوسەرگیریەکەیان تەنانەت لە ڕووی یاساییەوە مارەبڕی نەکردبوو تەنها لە ڕێگای مەلایەوە ئەو کەسایەتیە یەکتریان مارە کردبوو لەبەرئەوەی دەرباز یونس تاوەکو ئێستاش خێزانی ڕابردووی تاوەکو ئێستا لێی جیانەبۆتەوە و هەر لە ڕووی یاساییەوە وەکو خێزانی ماوەتەوە بۆیە لەبەر ئەوە دەرباز ناتوانێ ژنێکی تریش بێنێتن لە ڕووی یاساییەوە بۆیە تەنها دەتوانێ لە ڕێگای مەلاوە ژن بێنێتن تاوەکو لە خێزانی یەکەمی جیا دەبێتەوە. بۆ ماوەیەک لە سۆشیال میدیا خۆیان وەکو لەیلی و مەجنون دەردەخست و هەموو کاتێک سناپ و پۆستیان دەکرد، بەڵام لە کۆتاییدا هەر ئەوەندەمان زانی ئەو دوو کەسایەتیە لێک جیابوونەوە، پێش ئەوەی بە جدی لەیەکتری جیابنەوە چەند جارێک دەنگۆی ئەوە هەبوو کە دەرباز لە ئیڤانەی دا و لە دەموچاوەکی شین و مۆر کردەوە، بەڵام ئەو دەنگۆیانە هیچیان پشتڕاست نەکرانەوە، بەڵام تا کۆتایی هەردووکیان لەیەکتری جیابوونەوە و ئیڤانا بێدەنگی هەڵبژارد، بەڵام دەرباز یونس چەندین مەقالەی بڵاو کردەوە باسی لەوە کرد کە هاوسەرەکەی پێش ئەوەی هاوسەرگیری لەگەڵم بکات لە هاوسەرەکەی جیا نەبۆتەوە و لەگەڵ چەندین کەسی تر سەفەری کردەوە و سوڕا و گەڕایەوە و چەندین قسەی تریشی دەربارەی ئەو خاتوونەیە کرد و دەتوانین بڵێین هیچ نەما بەرامبەر ئەو خاتوونەیە نەکا بەڵام ئیڤانا بێدەنگی هەڵبژارد و ڕاستەوخۆ گەڕاوە وڵاتی سوید و لە وڵاتی سوید ئێستا نیشتەجێیە و و پارچە ڤیدیۆیەکی بڵاوکردەوە بە گریانەوە قژی خۆی بڕی بەڵام ڕاستەوخۆ دەرباز باسی لەوە کرد پێش ئەوەی جیا ببینەوە ئەو بەنیاز بوو قژی خۆی ببڕێتن تاوەکو ئێستا بابەتەکان زۆر نۆڕمالە وەروا نزیکەی دوو مانگ دەبێتن ئەو دوو کەسایەتیە لەیەکتری جیا بوونەوە نە ئەو دەنگی هەیە و نە ئەویش دەنگی هەیە بەڵام ئەوەی بینیمان زۆر زۆر سەیر بوو لە ڕێکەوتی دوو هەفتی ساڵی 2022 ئەو دوو کەسایەتیە لە پارکێک بەیەکتری لەگەڵ یەکتری دەبیندرێن پاش جیابوونەوەیان لە دوو مانگ ئەوە. زۆر لای خەڵک سەیر بوو ئایا ئەو دوو کەسایەتیە دوای ئەوەی ئەو هەموو قسەیان بە یەکتری گوت چۆن لەگەڵ یەکتری دەگەڕێن؟ لە وێنەکەش وادیارە خەریکی سێڵفی گرتن و پیاسە و کردن و گەڕانن و ئیڤانا پارچە پەڕۆیەکی لە کەمەری بەستیوە و دەربازیش بە جلی هاوینەوە پیاسە دەکەن و هەست دەکەن نە بایە و نە باران بووە بۆیە زۆربەی کەسایەتیەکان باس لەوە دەکەن ئەو دوو کەسایەتیە تەنها سیناریۆیەکیان کردووە لەبەر ئەوەی ئەو دوو کەسایەتیە پێویستیان بە ئیقامەیە و هەروەها لەبەر هۆکاری ئیقامە و چەند شتی تر وەکو ناوبانگ و خەڵک بە خۆوە سەرقاڵ کردن بۆ ئەوەی زیاتر ناوبانگیان زیاتر بێت لە سۆشیال میدیا و هەروەها ئیڤانەش بۆ ئیقامە ئەو شتەیان کردووە نەوەک ئەو دوو کەسایەتیە هیچ کێشەیەکیان لەگەڵ یەکتری نیە و هەروەها بۆ ماوەیەکی نزیکیش وا دەبینین ئەو دوو کەسایەتیە لەگەڵ یەکتری ئاش دەبنەوە و دەڵێن ئێمە گەڕاینەوە لای یەکتری لەبەرئەوەی بەبێ یەکتری ناژیین بۆیە تەنها لەو کێشانە ئەوان قازانج دەکەن و سوودمەند دەبن لەبەرئەوەی دەبنە خاوەن ئیقامەی ئەوروپی و وەروەها دەبنە لاپەڕەیەکی بەهێز لە سۆشیال میدیا ئەو دوو کەسایەتیە لە ئێستادا باس لەوە دەکەن خۆڵیان کردۆتە چاوی خەڵکەوە بۆیە لە ئێستادا زۆربەی خەڵک کەوتۆتە ڕەخنە لە ئیڤانا خەڵکێکی زۆر پشتی ئەو خاتونەی دەگرت و دەیانگوت هاوسەرەکەی دەرباز خیانەتی لێ کردووە و چەندین ناو و ناوتۆرەیان لەو کوڕە نا بەڵام لە کۆتاییدا ئەو دوو کەسایەتیە پشتی یەکتریان گرتووە و لەبەرچاوی خەڵک خۆیان بە جۆرێک نیشانداوە و لە دوای کامیرەکانەوە و لە پشتەوەی خەڵکیش بە جۆرێکی تر و چەند پارچە ڤیدیۆیەکی ئیڤانەش بڵاو بۆوە کە لە وێنەکان دانس دەکاتن و هەروا سناپچاتەکەشی لێ سوتا بەڵام خەڵک هەموو بڕوایەکی زۆریان هەبوو ئەو کێشانە هەموو دەستی دەربازی تێدایە و دەستی هیچ کەسێکی تری تێدا نیە بەڵام لە کۆتاییدا ئەو دوو کەسایەتیە ئەوەی دەبینین و وا ئەوەی کە بڕیاری لەسەر دەدەین ئەو دوو کەسایەتیە لە وێنەکە دیارە زۆر بە ئاسانی لەگەڵ یەکتری پیاسە دەکەن و لەگەڵ یەکتری ئاش بوونەوە و هیچ لە گۆڕێ نییە و ئەو کەسانەی کە خۆیان پیاو خراپ کرد و لە نێوان ئەو دوو کەسایەتیە قسەیان کرد هیچیان بۆ نەما و ئەو دوو کەسایەتیەش بە مەرامی تایبەتی خۆیان دەگەن بەم نزیکانە واروها ئێمەش وەکو کلیل میدیا باسی ئەوە دەکەین بەم نزیکانە هەموومان دەبینین ئەو دوو کەسایەتیە دووبارە دەگەڕێنەوە لای یەکتر و دەڵێن یەکتریمان خۆش دەوێ بەبێ یەکتریش ناژین ئێمەش دەڵێین پیرۆزتان بێ ئایا ڕاو بۆچینی تۆ چیە دەربارەی ئەو بابەتانە؟ زۆر سوپاس بۆ سەرکردنی تەواوی ڤیدیۆکەمان وە پێتان خۆشە ئەم جارە لەسەر چ کەسایەتێکی تری بەناوبانگی کوردستان یاخود لەسەر چ بابەتێک ڤیدیۆ دروست بکەین بۆمان لە comment بنوسن وە هەروەها لایک و comment و share ت بیر نەچێ وە subscribe ی کەناڵەکەمان بکەن و زانگۆڵەکەش دابگرن بۆ ئەوەی تۆی خۆشەویست یەکەمین کەس بی بابەتەکانمان ببینی وە سناپچاتەکەشمان add بکە بەناوی کلیل میدیا بۆ ئەوەی تۆی خۆشەویست ئاگاداری کار و چالاکی ڕۆژانەمان بی وە هەروەها دەتوانی لە ڕێگای سناپچاتەوەش پەیوەندیمان پێوە بکەی ئێمەش ڕاستەوخۆ وەڵامتان دەدەینەوە هەموو کاتێک باشترینەکان لە کلیل میدیا.